میلادی مەولود لەگەڵ هەولێر تایبەتمەندیەکی ساڵانە تایبەتمەندیەکی هەیە چونکە مەولود لەگەڵ شاری هەولێر وەکو بڵێ پەیوەندیەکی تۆکمەیان پێکەوە هەیە ساڵانە لە ڕۆژی مەولوددا کە یادی لەدایکبوونی پێشەوای موسڵمانان پێغەمبەری ئیسلام درودی خوای لێبێت خەڵکی بەهۆی ئەوەی ئەو ڕۆژە کە پشووی فەرمیە لە دامودەزگا حکومیەکان خەڵک هەموویان گەنج پیر منداڵ دێنە نێو بازاری شاری هەولێر وەکو من لەگەڵ بەتەمەنەکان ئێرەش باسم کرد کاتی خۆشی لە ڕابردوو لە ساڵانی ڕابردووەوە لە دێر زەمانەوە کاتێک یادی مەولود کراوەتەوە خەڵک هاتوونەتە نێو بازار ئەمڕۆ ئەگەر هاوکارم پیشانی بدا خەڵکێکی زۆر هاتۆتە نێو بازار جلی کوردیان پۆشیوە و هاتوونەتە لێرە کۆبوونەتەوە بەشێکی زۆری ئەو مزگەوتانەی کە لێرەن ئەگەر هاوکارم بەس ئەم ڕێگایەمان بۆ بکەنەوە با پیشان بدا بەشێکی زۆری مزگەوت لێرێ لە نێو بازار هەموویان مەولود دەخوێننەوە بەشێکی زۆری دوکاندارەکان شیرنیان داناوە بۆەوەی کە هەر کەسێکە دێتە نێو بازار شیرنی بخوا بم بۆ نێوە ئیدی کۆمەڵی گەنج هەن کە ساڵانە مە دووبارە دەبێتەوە لێرە لە بەردەم قەڵا ناوی پێغەمبەر دەنووسن واتە بە شێوازی ڕیزبوونی خۆیان ناوی پێغەمبەر دەنووسن بەهۆی ئەوەی کە خۆشەویستی خۆیان دەرببرن بۆم ڕۆژە ئەم مامە بە ڕێزا کە لە منداڵیەوە لە هەولێر گەورە بووە مەبەسمە لی پرسم کە ساڵانی ڕابردوو لە تەمەنی تۆ یادی مەولود چۆن کراوەتەوە لە هەولێر یادی مەولود پێغەمبەر سەڵا الله عەلەیهی وەسەلەم نەوەتی بەفکرن منداریە هەولێرم ئەو یادە هەر کرایتەوە ئەو یادە هەر هەبوو بەس ئەو خەرکە ئەو مەخلوقاتە زۆرە نەبووە مەخلوقاتە زۆرە نەبووە لەبەرەوە مەخلوقاتە زۆرە نەبووە ئەو خەرکە زۆری ئێستا بکرێتە چار بەش احتوبارە نیوەی بیانی بیتن ی خۆمانی هەولێری نیە پێشان خەرەکەندە زۆر نەبوو خەرە کەمتر بوو بەس ئەو یادە هەر هەبە لەوەتی بفکریم لەوادی هەر هەیە کاتی خۆشی خەڵک هەر دەهاتە نێو بازار نێو بازار شیرنی تەوزیع دەکرا مەطعم بەلاش بوو فڕنی بەلاش بوو بەس ئەو سار زۆر جیاواتە لەگە سارەکای دیکە پارەوا نەبوو پار زیاتر بە سارەکان ە سا لە دوو جسێ جەیە سارە بە سارە فەرق دەکە پار پێرار زیاتر بوو لە پار قەیرانی دارایی کاریگەری کردتە سەر قەیرانی دارایی تەبێ کاری کرد احتوبارە هەبوو هەلو ناوێ دەیکرد هەلو ناوێ دەکرد ئێستا گەبرن بە ناوی عشیرەتی بێحتوبارە کابرە پارەش زۆر سەرفکات نەمانە ڕوو مەولود دەسەرفی نەکردیە کاک سامانە گەربەی تێرە ئەمڕۆ ئەم ڕۆژە بەلای جەنابتەوە چۆن هەستی خۆت دەرەبڕی لەم ڕۆژە ڕاستی یادی مەولودی پێغەمبەر سەڵا الله عەلەیهی وەسەلەم ڕۆژێکی تایبەتە لە ژیانی هەموو موسڵمانان و ئەم یادە مەزنە پیرۆز دەکەین لە هەموو گەلی کورد و هەموو موسڵمانان شاڵە ئەم یادەش دەبێتە هۆی ئاشتی و هەوێنی ئاشتی لە نێوان هەموو گەلان بە تایبەتی گەلی کورد و ئەو نەهامەتی و شومێک لە دواییەکان ساڵانە لەم ڕۆژە هەردێک بۆ بازار ساڵی ڕابردوو بەشداری ئەو مەولودەی دەکەین ئەو یادی دەکەینەوە بەڵی هەر ساڵ لە زیەکی بەنام ئەو ساڵ هەرمان بژار کە بێنە بازاری بەڕاستی یادکردنەوەی مەولودی پێغەمبەر لە بازار و لە بن قەراتی هەولێرێ بەڕاستی تایبەتمەندی خۆی هەیە و خۆشیش و تایبەتیش خۆی هەیە بەڵام هەموو برادەرەکان بێکۆ کۆ دەبینەوە زۆر جیاوازترە لە هەموو ڕۆژەکانی تر جەنابەت پیامت چی ئەمڕۆ خەڵک هاتۆ تێرە کەیف خۆشن داواکرد کە بەتایبەتی مە لەگەڵ زۆربەی خەڵکی قسەمان کرد داوایان لەوە کرد کە ئەمڕۆ ڕۆژێکی پیرۆزە لای موسڵمانان داوا لەلایەنە سیاسیەکانەکەن کە بگەڕێنەوە سەرمێزی گفتوگۆ بەی کێشەکان چارەسەر بکەن جەناب پیامت چی بزەبێت منیش هەروا دەرێم بگەڕێنەوە سەرمێز گفتوگۆ ڕۆژێکی زۆر خۆشە دڵمان خۆشە ئیشاللە ئەزمەکانیش پێکەوە دادەنیشن وەکو جاران دەزنا دۆستی یەکتری دێنێ وەکو برا پیامت چی بۆی کە مەسەرەن لەگەڵ بەغدا کێشەکان چارەسەر بکرێت ئیشاللە چارەسەر دەبیتن حکومەتی هەرێمیش دەست پێشخەرە لە هەموو کێشەکان ئیشاللە چارەسەر دەبیت ئەم ڕۆژە بلایەوە ڕۆژێکی چۆن وەسیەوە ڕۆژەکە ڕۆژێکی پیرۆزە دڵمان زۆر خۆشە ڕۆژی مەولودە ئیشاللە هەموو سارە شەر خۆشی دەبیتن ئیشاللە جەناب دەتەوێت چی بڵێ رابن من ئەو ڕۆژ سپاسی کەناڵی وستار دەکەم هاتینە شاری هەولێرێ ئەمڕۆ ڕۆژێکی گەلە خۆشە ئەوڕۆ ئیشاللە ئەو مەولوددا دەبێتە خۆشی و ئاشتی دەناو هەموو گەڵی کوردستان ئیشاللە لەگەر بەغدا و گفتوگۆ ئیشاللە هەموو پێک دێن ئیشاللە دەبی ئاشتی خەبەرێک خۆشمان دەبی ئیشاللە هەرچیم بۆ زەفەکانی شان بە ئیشاللە معاشەکەش بات جێبەجێ ئەکرێ ئیشاللە و ئیشاللە ئاشتی و خەبەرێک خۆشە و لە ناوشاری هەولێر جەنابەت وەکو گەنجێک پیامت چی ئەمڕۆ وەڵا پەیام زۆر خۆشە و نەخوای بە زیاد بی خەرەبارغە و ڕۆژی پیرۆزە و خراب نیە و